ناصری ڕزازی هونەرمەندێکی کوردە. لەوەتەی هەیە خزمەتی هونەر، فەرهەنگ، مێژووی، مۆسیقای کوردی یا مۆسیقای خودی مۆسیقای کوردی، زمانی کوردی، شعری کوردی، دید و تێڕوانینی جیهانبینی کوردی دەکا. کەسایەتێکی خەبارگیری نەتەوەی خەڵکی کوردستانە. و هەروەها کەسایەتێکی شۆڕەژێرە دژ بە چاوسانەوەی چینایەتی لە کوردستاندا. یعنی ئەو تەنانەت پرسی چاوسانەوەی نەتەوەیەشی تێپەڕاندوو. یعنی وێڕایەوەی کە دژی چاوسانەوەی نەتەوەیە دژی چاوسانەوەی چینایەتیشە. دژی نەعەدالەتی کۆمەڵایەتیە. هەوڵ و تێکۆشانی داوە بۆ ڕزگارکردنی ئینسان لە ژەر ئینسانێکی دەستی ئینسانێکی تردا. ئەو کەسایەتێکی نیشتمانیە نەتەوە پەرستە و بۆ نەتەوەکەی خۆی گەلێ خزمەتی کردووە. یانی لە ڕاستیە بە ڕای من لە دیدی منەوە ناسر ڕزازی لە ڕووی هونەرەوە خزمەتی هونەرەکەوەوە بۆ نەتەوەکەی خۆی لە ڕزی قازی محەممەددایە، لە ڕزی شێ مەحموودایە، لە ڕزی وەک شاعیرێکی شێخ کۆپێکەستە لە ڕەنگە لە زۆر لایەنەوە من هێشتا خەزی لە بکەم. بە ئەوانەی دیکە کەوە پەلاماری ناسر ڕزازیە دەن، خەڵکی بتپەرست، خانوپەرست، خزمەت بە فەرهەنگی عەرەبیەکەن، خزمەت بە زمانی عەرەبیەکەن، خزمەت بە مێژووی عەرەبیەکەن، یانی کۆیلەی عەرەبن. بەڵام ناسر ڕزازی لە بەرامبەردا خەڵکێکی ئازادی خوازە، تاجێکی ئازادە و خزمەت بە ئینسان دەکەن، خزمەت بە وڵات دەکەن، خزمەت بە نیشتمان دەکەن، خزمەت بە مێژووی نەتەوەکەی خۆی دەکەن. ناسر ڕزازی لەگەڵ ئەمانەدا زۆر جیاواز ناکرێ ناسر ڕزازی بخەینە تایترازوی کابرایەکی مەلاوە. چ ئەگەر ئەو مەلایە هاوڕێی ئەزیز و خۆشویستی من بێ و نزیش بێ لێمەوە، وار کەسێک بێتکە مەلایەکی موسڵمان کابرایەکی عەرەب پەرستە و خزمەت بە زمان و مێژوو و فەرهەنگی عەرەبی دەکات، ئەو ڕێکدەخات. بەڵام ناسر ڕزازی خزمەت بە وشەی کوردی دەکات، بە زمانی کوردی دەکات، بە فەرهەنگی کوردی دەکات، بە مێژووی کوردی دەکات. وەرە کابرایەکی کورد تەواوی ژیانی قوربانی بۆ نەتەوەکەی خۆی، ئەو پەیامبەری نەتەوەی کوردە.